طبعا خۆتان نزانن جەولە ناوچەی گەورەیە و ئێمە وەکو ئیداریی گەرمیان مەبەستمانە جەولە بەڕاستی سیمایەکی جوانی پێبەخشین. ئێمە لجنەیەک بە بڕیاری بەڕێز سەرپەرشتیاری ئیداریی گەرمیان کاک سەلاح تەشکیل بووە بۆ ئەوەی بڕۆین ڕێگە هەر هیچ نەبێجارێ وەکو مەرحەلە یەکەم ڕێگە ڕەیسیەکانی ناو ناحیەکە بکەینەوە، ئەو کتە لە کۆنکریتیانە ئەو شتانی کە بەهۆی شەڕەکەەوە دروست بووە جارێ ئەوانە لابین بۆی هەر هیچ نەبێ هاوڵاتیان هەر کەسێک و هێزی پێشمەرگە کارڕوا بۆ منتخە بتوانێت بە ئاسانی بەناو جەولە حرەکەت بکە. لژنەکە ئێمە ئیتر ئەوەی سەخەریکی ئالێک کۆکردنەوەی